بزن فراکسیون کوردستان یەکانی ئەنجومەنی نوێنەران عێراق داوا لە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران عێراق دەکەین کە هەنگاوی بە پەلە و دادپەروەرانە بگرێتە بەر بۆ ڕاگرتنی دەستدرێژی بۆ سەر ملک و ماڵی هاوڵاتیان لەو شوێنانە و ئەو کەسانە کە بەو کارانە هەستاون ڕوبەڕووی یاسا بکرێنەوە بەتایبەتی لە خورمات و هەروەها پێویستە ئەو شارە لە دیادەی چەکداری پاک بکرێتەوە جگە لە پۆلیسی ناوخۆیی و پەلە بکرێت لە هەڵسەنگاندنی ڕێژەی زیانەکان و بڕیاردان بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتوان و سازکردنی زەمینەی لەبار بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ شوێنەکانی خۆیان.